هەڵبجا ماوەی 4 ساڵە لەلایەن پەرلەمانی کوردستانەوە بە پایتەختی ئاشتێرمی کوردستان ناسێنراوە، بەڵام تا ئێستا هیچ جۆرانگاوێکی کردداری لەلایەن حکوومەتەوە بۆ نەنراوە. و لە ماوەی ئەو 4 ساڵەشدا هیچ بوجە و بڕاپارەیەک بۆ پەرەپێدان و پێشکەوتنی هەڵبجا لەوە ڕۆوە تەرخان نەکراوە. جێگری پارێزگاری هەڵبجاش حکوومەت و ئەنجومەنی وەزیران بە بەرپرسیار دەزانێت. بەداخەوە یاسا زیاد لە 4 ساڵە دەرچووە، بەڵام تاوەکو ئێستا هیچ بڕگەیەکی جێبەجێ نەکراوە. لەو بەرگانە مەسەلەن پێویستە سەرجەمە و کۆنفرانسانەی کە تایبەتن بە ئاشتی و ئاشتەوایی لە پارێزگای هەڵەبجەوە دەست پێ بکات و لێرە بکرێتەوە، بەڵام لەبەرەوەی کە هەڵەبجە بوونەی تەختی ئەوەی نییە، بە تایبەتی هۆڵێکی تایبەتی لەو بابەتە نییە، ئوتێل و کۆمەڵێک شوێنی پێداویستی نییە بۆ میوانە نێو دەوڵەتیەکان کە لێرە کارەکانیان انجام بدەن. ئەگەر کۆنفرانسێکیش بکرێت پێویستە بگەڕێنەوە، لەبەرەوەی شوێنی تایبەتی نییە. کاری جێبەجێنەکردنیش ئەنجومەنی وەزیرانە کە بەداخەوە زۆر لە بڕیارەکانی خۆشی ئەنجومەنی وەزیران جێبەجێی نەکردووە. 4 ساڵ لەمەوبەر بە بڕیاری پەرلەمانی کوردستان هەڵەبجا کرایە پایتەختی ئاشتی، و بەڵام چالاکانی کۆمەڵی مەدەنی دەڵێن حکوومەت لەبیری کردووە هەڵەبجا پایتەختی ئاشتیە و تەنها وەک ناوێکی بێناو ڕۆک ماوەتەوە. بەڕێوەبەری ڕۆشنبیری و لاوانی شارەکە داوا دەکات هەموو چالاکی و بۆنە تایبەتەکانی ئاشتی و ئاشتەوایی لە هەرێمی کوردستان بێنرێتە هەڵەبجەوە. داواش لە حکوومەت دەکات هەموو پێداویستەکانی پایتەختی ئاشتی لە هەڵەبجا دابین بکات. بەداخەوە ئاماژم پێ هیچ لەو کاتەوەی کراوە بە پایتەختی هاشتی هیچ بودجەیەکی تایبەت یان هیچ ئیشوکارێکی تایبەت بەو بنیادی ژێرخانی ئابووری پایتەختی هاشتی لە هەڵەبجەدا نەکراوە. وەکو بەڕێبەرایەتی گشتی داواکەین کە ئەنجومەنی وەزیران بودجەیەکی تایبەت بەم ژێرخانە ئابووری پایتەختی ئاشتی دامنێت، سەرەتا لە دروستکردنی هۆڵێکی گونجاو و شیاو کە بتوانێت ئەو کاروچالاکیانەوە و ساڵانی کە و کاروچالاکیانەی تایبەت بە ئاشتی ئەکرێت لە جیهانیش و لە عێراق و کوردستانیش لە پارێزگای هەڵەبجەدا بێت و نازناوە بە هەڵەبجە بەخشراوە حکوومەت خۆی پێبەخشیوە. بە پێی وتەی هاوڵاتیان حکوومەت ناو نازناو بە شارەکان دەبەخشێت، بەڵام بێناوڕۆک دەمێننەوە و پشتگوێ دەخرێن. بە تایبەت پایتەختی ئاشتی هەرێمی کوردستان کە هەڵەبجەیە و حکوومەت نەیتوانیوە لە ماوەی 4 ساڵدا بەکردەیی کار بۆ نازناوە بکا کە بە شارەکەی بەخشیوە. سامان فتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.